دوکانی که لو شوێنانی که برداوم لسر زرمانه و برداوم خلق باسی لیو که لروی گشت و گزار و لروی شوێنەوارە و لزور روی تروانه یا خواه آخراتی بخیر بیست خیر بیستر چاوه حزق این خلق عشنا بید با دوکان و میجویشی دوکان بزانید بای که چوی اویش زیادر قدری بگری و زیادر توانید پاکو خیانی را گری و توانید عشنایتی که زیادری هبه و نوچه اگر بکرید که اگر سو برست نوکو قیمی قضای دوکان بسته که میجوی دوکان من بکی بله خوی دوکان بدایت گنده بوه بله دواتر لە ساڵی 1954 کە دەستکراوە بە دروستکردنی ئەو بەربەستی کە لە دوکانە هەبووە کە نزدیکەی 3 بۆ 4 ساڵی پێچووەکەتەوە بووە اینجا دوکان گەورە بووە بەهۆی ئەو شەریکات ئەجنەبیانەی کە هاتنەتەوە ئیشیان کردو ئەو کرێکارانەی خۆشمان کە من باوکم یەکێک بووە لە سەدەکای ئیشی کردووە لە ساڵی 54 لە دوکان گەورە بووە فراوان بووە لە ساڵی 1971 بووە بە قەزا دوکان قەزای دوکان 65 کیلۆمەتر لە ڕۆژ ئاوای شاری سلێمانیە پێنج ناحیەمان هەیە 178 گوندمان هەیە بە سەرجەم ناحیەکان و دوکان ناو مەرکەزی قەزا 13 گوندی هەیە هەڵکەوتێکی دوکان هەڵکەوتەیەکی جوانە هەم بەهۆی ئەو بەربەستە و ئاوی کە هەیە هەم بەهۆی ئەو ئاوی کە لە بەربەستەکە و یێتە خوارەوە کە زی دوکانی پیڵن کە شوێنێکی گەشتیاری و ساڵانەش نەورۆز ئەگەر خەڵک نەیە بە قەشقۆڵی وابزان بە نەورۆزی دانانێ وازان سەیرانی نەکردووە جا ئێمە بەڕاستی لەوێ هەوڵ و هیممەتی زۆرمان کردووە بۆ ئەوەی بتوانین بە باشترین شێوە خزمەتی ئەو خەڵکە بکەین کە سەردانمانەکە بەڵام گرفتی ئێمە لەوەیە هەنێشتەیە کە تا ئێستا وەکو پێویست نەتوانراوە ئەوەش ئەکەوێتە بەڕاستی سەر وەبەرهێن چونکە ئێمە وەکو حکوومەت ناتوانین لێ پشین پرۆژەی گەورەی گەشت و گوزاری بکەین چونکە ئەو بودجێی کە هەمانە ئێمە وەکو ئیدارە لەوێ بۆ خزمەتکردنی هاوڵاتیانی دوکانە وردە وردە چینە ناو ئەو گرفتانەوە کە هەیە لە ئێستایە دوکانێکی کە لەو ناوچە گەشتیاریانەی کە بەردەوام خەڵک ڕووی تێکە ئەوەندەی کە دوکان وەکو سروشتەکەی وەکو هەڵکەوتەکەی کە خزمەتی بە گەشتیاران کردووە توانراوە دوکان خۆشی خزمەت بکرێت ئەگەر واز لە لایەنە گەشتیاریەکەی بێنین لایەنە خزمەتگوزاریەکان باس بڵێ لە لایەنە خزمەتگوزاریەکەەوە من نزیکەی دوو ساڵە زیاتر زەوی قایم قام بڵێ پێشتر بە وەکارە لێ بوون دواتر فەرمانی سەرۆکایەتی هەرێم بۆ دەرزوو بەڕاستین بوون بە قایم قامی دوکان لا لایەنە خزمەتگوزاریەکەی ئێمە ئیشی زۆر باشمان ئەستا کردووە ئەو خەڵکانی کە دانیشتووی دوکان ئێستا خۆیان چاکەست بەوە ئەکەن ئێمە ئێستا حالیەن لە هیچ کوچە و کۆڵانێکی دوکانە نیە هەم پرۆژەی ئاو پرۆژەی ئاوەڕۆ پرۆژەی قیتاوکردن و کۆنکرێتکردن بە ئینارەشەوە یعنی شتێکی زۆر باشمان کردووە بە هەوڵ و هیممەتی هەموو لایەکم لێرەوە من سوپاسی هەموو ئەو برادرانەکەم کە لەگەڵ ئێمە ئیشەکەن لەوێ ستافێکی ستافی تەنسیقی زۆر باشمان هەیە چه شارەوانی چه دایرەی کارەبا چه پۆلیس چه ئاسایش چه هەموو فەرمانەکان توانیمانە نزیکەی باهی 14 بۆ 15 ملیارد دینار ئێستا لە ناو دوکانە کارکردن هەیە هەم لە بودجەی پەرەپێدانی پارێزگاکان هەم لە بودجەی شای وەزارەت شارەوانی هەم لە بودجەی نەوت ئێستا خۆشبەختانە ئیشوکارەکان زۆر زۆر باشە ڕابڕێوە بەڵام لەوانەیە گرفتی هەبێ ئیشوکارەکان زۆر جار ئەکەوێتە مەوسمی باران بارینەوە ئەوەش بەڕاستی لەدەسڵاتی ئێمەیانە چونکە تەندەرین لەدەسڵاتی ئێمەیانە ئیحالی پرۆژەکە بۆ کۆمپانیا دەسڵاتی ئێمەیە بەڵام ئەو گرفتانەش من لێرەوە داوا لێبوردنە خەڵکەکەم ئەگەر بیا تو لەم زستانە تۆزی ئازایتی خەڵکمان نابێ بەڵام دەرەنجام ئیشەکان بۆ خزمەتی ئەوانە بەڕاستی ئەلحەمدوللا ئەم ساڵ ئیشەڵا تا مانگی نۆودا وای لێ دوکان ئیتر کێشەی خزمەتگوزاریمان زۆر زۆرکەمە بێتەوە ساڵ ئەم ساڵ بێتەوە بۆ ساڵی ئایندە بەتەمایین بەڕاستی بەس ئیهتیمام بە جوانکاری ناو دوکان بین خۆشبەختانە هەرێک یەکێک لە هەر پرۆژە گرنگەکان کە ئێمە پێشنیار کرابوو کە برادرانی زانکۆی سلێمانیش دراسی مۆزوعان کرد و دواتر لەلایەن کۆمپانیایەکی ئیتاالیەوە دەرخستەی بۆ ئامادەکرا کۆمپانیای SGI ئەوە بوو گرفتی PC ئەو ئاوامان هەبوو ئاوی زەی دوکان کە ئاوی پرۆژەی ئاوی سلێمانیش لێ وەرەگیرێ ئێمە دوێنێ بەڕێز وەکیل وەزیری شارەوانی و ئەو برادرانی شار وەزارەت و بەڕێوەبەری گشتی شارەوانەکان و بەڕێوەبەری گشتی گەشت و گوزاری لە دوکان کۆبوونەوەیەکمان هەبوو لەگەڵ ئەو کۆمپانیایی کە ئەو ئیشەی بۆ دەرچووە باڵە خۆشبەختانە ئەم بەر ئەو بەریزەی دوکان ئەبێ بە زێراب بۆی ئاوی پیس نەچتە ناو زەیەکەوە دواتر ئێستا بەڕێوەبەرایەتی گشتی گەشت و گوزاریش بە هەوڵ و هیممەتە ئێمە حکومانە پشتیوانیتانەکەین ئەو زێرابی کە دروست دەکرێت بیکەین بە کوڕنی شتێکیش بۆ هاتوچێ خەڵک ئەو کاتە قۆرەخکردنی سەر زەیەکەش نامێت لەلایەن هیچ کەسێکەوە کوڕنی شتێکی جوانە بێ هەم بۆ دانیشتن هەم بۆ پیاسەکردنی خەڵک بەڵێ کاگە سۆ باسی قۆرەخکردن و باسی
ام بروبری زیاکت کرد باید پیم خوشب چین نو بابتی کانه دوکان با پی که خلکو تاکی خود سرطه امانجد پی حلک شوینی جگرافیکی حلکو تو شوینی که گشتو گذاره و برا نکم لیش شهری که عراق و خلق ما به سردانی نکن یعنی زور بی شهرکانی حریمی کرسان و شهرکانی عراقش به شوگی گشتی سالانه گشتی هری که زور زوریت با دوکان یعنی اگر بیتو تول پینج و ششی بینی و هنیک جمعه لینه بی شوینه بر نکه بلام هن بردوان باز لوا اکرید لورزی بهره او کپرانه که ادریه بکره و او کابیناتانی که دروس کرا زور کت سری که خیالی داوا کن و مولک داریتی امانه اگر تو باشه لجه ده صلاتی ایوه یا خودی خلکه یا خودی و هیچ قانون اکتان بودانه اون کم کپرانه باون بن بکره یا خودم کابینانه باون بن بکره باله اما لوانه موکو حکمت تا اصاب بونه من توانی و کست اریان بودانین و او گرفته اک اما دوسته سالا پیوانه آلنی اما به نسبت کابینه کانه و اوان یکیتی که انه یکیتی میوان خانه و چشخانه کانی کردستان که پیشتری جیاده اشتا نه و برز جگری سروشی حکمت که بلین اوش هم پیدره با او کششانه هم با چهر سب کره بلان تا اصاب بایان چهر سب نکره و پاری کاربان پاری وکو مشروع اکی تجاری زور این پاریان لیوره گرن که دوکان او کابینانه همونی سه چوار مان خلچی هنه یبسنه نو تو خلچی همه وای لموسمی بهار مانی سه برو دواوا سیاحه خلق یا با سیاحه سیاحه شتوی یعنی زستانه من نیه خلق بگو او دانیشه ما این چوار پنج میلیون پاری کاره به همو پروژه ما این چوار پنج میلیون پاری کره کاره کنیه که گریتو تی لیو ایشی بو کن فقیر ایرادی مانگانی سه میلیون نبه او هی که اسفادی لیه او سه چوار مانگه بو ایم تا اسه نمان توانی و اولانی بو جبه جکین بو اینه توانی سعری شی بودانین اما حالته که لحالته کن اما نوی گاز دیان بینه بس سعری تجاری لکاتی نمونی کاره بای بوی با مویده بکار بینین بو شوه نیه جا براستی من همو جاره که شبتوما برای برایتی گشتی سیاحش متوا و توما ایم وکو اداره دوکان نه توانی به هیچ شوی سعر لسر آنه دانین تا او کشانه هم با چهر سر نکره تو هم اولا خوان داره تکن ای خویانه او پروژانی که گریوان ها اینه با مساطحه ها اینه با تاپوه به نسبت کپرکانی شو به همان شوه تا اساس صیغه که رسمی نیه با او کپرانه او کپرانه لسال 91 و 92 و 93 و که دروز بوا با واقعی که اصلا دروز بوا ملک داره ایتی اگر تو بایشو ملک داره که خوی او کپرانه وقتی خوی ام جوتیارانه او بری زیگه بری سرکه پیالن گندی سرکه بله اما نه تصرفی باخو با پیلانه هنه زوی هب ولی پیش اوی بگین لعزه که سروتر که وقتی خوی نزدیکی شص دونم زیاتره وقتی خوی برای برایتی گشتی گشتو گزار و امان هاتون فروشتویانه با مزایده بخلق والا هم هیچ حسابی با جوتیاره کن نکره ها وکو قربو بس اما گرفت من اوه هم اما بش بحالی خو من لعداری قضای دوکان پیش گرید جوتیاره کن من کردوا و تو من بالی جنیه کتاب بد من بی کونوسیش من نوسی و کونوس اکی سال برس سروکایتی انجمنی وزیرانه یا او تا او فروشنی که کرا و حل باشه توا یا خود قربو جوتیاره کن کرده توا تو کس نه توانی استا پروژی سیاحی لگه بکا بله که اگه لانه زو خلق کشی لگه لانه نبه ام کبری که اچه تیاده نیشه ملکی چیه و یکی نیه بلام اوی که خلق زیادر کشکی لگه لیه هی نرخکی تی هی هرش کسی بی نرخکی زوره یک شتیه بم عرض جناب کم اما لانه هم من چونه درو لموسمی سیاحش او جه که کلا اشتکان کلا همو دنیا تول بپی عرض و طلب بازار دیاری اکده بله لموسمی سیاحه دوکان پیدلم لروج دی 21 کی سن زکی 150 و 200 هزار کز یته دوکانه بپی امریکا لامانه بس امت پار تا ساعت 11 و شتیک بو 20 هزار سعر است منو داخلی است دوکان بو بس له دوکانه بس گله هولی رو کوی و رانی و قلازه که اما زور بو خلک کی خوش ما حزه کم بزنه و گرفته هه خوید هیچ یک کلا دروس کری او اچ کپری بکری یگری بونونه معقوله لاستا و کپرو کابینه نما نقل استا مانگه پیش استا یعنی من سبب تمام بگیرم استا ما بس نما بو خلک خو شو بلین کابرا علی کپر بس یز الکا که مستوا زار دیمه دو کپر بودانه مش کابرا بلین علی کابرا مستفید لو وضعیک لو دروجیا که خلک کی زور رو کنه دکان استفاده بکا او کو پیش متینه ملک داره کی دیاری کراوا کپرکان بخوی درست کردوا کارباکی بخوی راکش راوا اوکی بخوی دانه من چی بس رافرس کم من وکو حکومت هیچ تکم بونه کلو داره ابه ایم دوین مناقشه اوش ما بوله گل بر بری گشتی سیاح و جگری دا و کاری گشتیش ایم ابه لرگی وزارت شهروان یا خود دستی گشت گزارا براسی سیغه دوزینه و بو ام تعامل کرنی ام کپلو کابینانه سیغه چی فرمی و حکومی کپتوانین هم امتیازات کنم بینه هم او حقانی که لسری شانه بی بی سپنی بسری انا بلی بمشي وجه بجي بله لرا وگ بحثم کر خلق یته پیشو ای جوه کا تا چن و بره نه رکان وک خوش وست بسیب کی ایانوت پروژا و پروژه گشری ل دکان بین نه برهم و تا چن حکمت او کاریانه کرد ام دو ماستر پلان معنی بله ماستر پلان معنی ماستر پلان دکان سرو ای بحرکی دکانه
ماستر پلانێکش مانەی ئی خوارە و دوکانی خوارەوە بە شوێنی سەکەنی و سیاحی و هەمیەوە. ئەوەی سەرەوە ماستر بەڕێوەبەرایەتی گشتی و بەرهێنانی سلێمانی پێستاوە لە ڕێگەی کۆمپانیایەکە، کۆمپانیەکە دارالهەندسە لوبنانیە، ماستر پلانەکەیان تەواو کردووە. یعنی پرۆژەیەکێک ئێمە لە مناقەشەکەی ئامادە بووین، ئەگەر سەیری کەی یعنی ئەوانە جوانە تووشی شەکتە بەڕاستی زۆر جوانە. ئەوەی زانیاری وەکو زانیاری ناڵم وەکو شتی فەرمی لای من، ئەوەی کە زانیاری هەیە ئێستا هەنێک کۆمپانیا هەیە ئیماراتیشن لەگەڵ کۆمپانیای لای خۆمان باوکاری لەگەڵ ئەوان بەنیازن ئەو ماستر پلانە جێبەجێکەن وەکو مستەسمیر. ئەوە جێبەجێکرێ ئێمە لە ماستر پلانەیە کە بینیمە منافەسی قەنەعەتن وڵاتانی دراوسێژەکە لە یاری ئاویەکان، لە ئوتێل، لە ڕێستۆران، لە ڤیللا، لە چی دەوێ، لە ئەسب سواری، لە هەموو، لە تەلەفریک، لە هەموو یاریەکانەتیایەتی. یعنی وای لێ دوکانی سەرەوە کە بەحرەکە بێ لەو قەنەعەتیان خەڵکی دەرەوەش بێن بۆ ئەوێ نەک خەڵکی ئێمە بچنە دەرەوە ئەو کاتە بۆ شوێنان، خەڵکی خۆمان هیچ هەرێ بۆ خەڵکی دەریشە وڵاتانی دراوسێش بێن بۆ ئەوێ. ئەوە نەشتێکی جوانە لە دوکانی خوارشەوە ماستر پلانیش کەمانێ ئەوی شوێنی گەشتیاوی تۆیە، بەڵام لێرەوە مع الأسف یەک تەڵم دائمە مستەسمری وەبەرهێنی ئێمە بە دوای پرۆژانیان ناگەڕێت. ئەمیسەوە بڵم کە یانی کەمترین کادو وەبەرهێنەرەکان زۆر کەمترین پرۆژەی گەشتیاری بکەن بەڕاستی لە دوکانیش بە هەمان شێوە بەزەبد دائمە وەبەرهێنی ئێمە پەنا بۆ خانوو دروستکردن و شوقە دروستکردن و نازانم قازانزەکەی زۆرە یاخود تەکلیفەی کەمترست یە نازانم. ئەینا ئێمە لە دوکان ئیشی زۆر باشە، ئەوان ئەتوانن لە ڕێگەی بەڕێوەبەرایەتی گشتی وەبەرهێنانەوە بچن. بەڕاستی ئەو پرۆژانی کە لەوێ هەیە زۆر پرۆژی استراتیژین، یعنی ئەتوانێت هەم وەبەرهێنەر ئیسفادی لێ بکە، هەم بۆ خەڵکەی منتیقەکە و هەم بۆ کوردستانی ئیسفادی لێ بکە. بەڵێ کاگاسۆ، باست لە پرۆژەکەی دوکانی سەرۆکروخ و بەڕێزە داماژێت پێیە کە کۆمەڵێ تایبەتمەندی زۆر جیاوازیەوە لە خەڵکێکە کە لە دەری شۆ بێ سەردانی بکە، کامە جێگەی خۆشحاڵیە بۆ ئێمە و بۆ سەرجەم دانیشتوانی هەرێمی کوردستان. بەس بە دیاریکراوی ئەو شتانی کە تیایە جێبەجێکرێ، خۆی لە یەک پرۆژایە بینین تۆیان لە چەند پرۆژە؟ نا لە چەند پرۆژەیەکە بە چەند مەراحلێکی دروست دەکرێت. خۆیەوە ئێمە لە مناقەشەیە لەگەڵا بوون ئەو پرۆژەی لەوانەیە بە نزیکەی بە 13 بۆ 14 ملیارد دۆلار تەواو بکرێ. ماوەکەی چەندێکە بێ کاگاز؟ ماوەکەی نازانم منناڵم، بەڵام بە مەراحل بڕوا ناکەم مستەسمری هەیە بتوانێت 13-14 ملیارد دۆلار بکاتە ئیشێکە ئاوایی بۆ خۆی. ئەوێ بە مەراحل جێبەگرێ. بە مەراحلەکان وابزانم کراوە بە 4-5 بەشەوە، بڵێ نوێ بایی 3 ملیارد ئەمساڵ، 3 ملیارد ساڵێکی تر، ئاوایی بۆ شێوەیە. کاگاز یەکێک لەو گرفتانی کە زیاترینی لە وەرزی بەهارە و زیاترینی لە مانگی 34 بۆ پیکە وڵاتیان لەو کاتەیە زۆر سەردانی دوکانەکەن بە بۆ سەیران، خنکانی خەڵکە لە ئاوی دوکانە. تا ئێستا توانیوتانە چ ڕێکارێک بگرنە بەر بۆی ساڵانە کەمترین خەڵک جیان لە دەست بالێنەوە ئاوە؟ وەک زانین ساڵانە خەڵک وڵاتێکی زۆر جیان لە دەستە لە ئاوی دوکانە. ئێمە پێرار وەزعمان زۆر خراپ بوو، پێرار بەس لە جەژنی ڕەمەزان بوو وابزانم یان قوربان حەو کەسکە بەس لە دوسێ ڕۆژی جەژنێ. بەڕاستی ئەمەش زۆر بۆ ئێمە ناخۆشە، هەم بۆ هاوڵاتیان خۆیان هەم بۆ ئێمە، بەڵام مالئەسف هاوڵاتیان پابەندین بە ڕێنمایەکانی ئێمە. بەس پارە ئێمە بڕیارێکمان دەرکرد بەڕێز پارێزگای سلێمانی فەرمانی دەرکرد کە ئێمە هەنێک قەطعە دانەین لە ڕۆخی زێیەکە، ئەو شتوانی کە مەلەکردن قەدەغەیە بە زمانی کوردی و عەرەبی و ئینگلیزی نووسیوانە. دواتر بڕیارێکمان دەرکرد وەکو لیژنی ئەمنی قەزای دوکان، تیمێکی غەواسمان هەیە بەلەمێکمان بۆ دابینکردوون. ئەم تیمە ئەگەڕێ بە بەردەوامی لە زێیەکەی دوکانە لە کاتی سەیران و گەشتە هەچ هاوڵات ئێمە لە بکای مایگرین شوێنە قەدەغێ لێرەوە. ئێستا تۆتوانی ئاگاداری هاوڵاتیان بکەیت ئەو پرسیارە لێ کردم، هەچ کەسێک بێتە سەیرانگای دوکان قەشقۆڵی بەتایبەتی مەلە بکە ئێمای گرین و ئیجراعاتی بەرامبەرەکەین، چونکە بەڕاستی ئەبێتە هۆی تێکدانی وەزعی ئایلەکەی خۆی تێکدان سەر لە شێوایی بۆ ئێمە دروشەکە. بەڕاستی اینجا ئێمە خۆ دەزانی ئەو ئاوی کە بەرەیرێتەوە هەم بۆ کارەبایە هەم بۆ پرۆژی ئاوی دوکان سلێمانی، یعنی دوو گرفتی کەشمان بۆ دروست دەبێت. جاری وایە سێ ڕۆژ ئەبێ ئاو بگرینەوە، سێ ڕۆژ سلێمانی ئاوی نابێ، خاصن لە وەرزی هاوینە. یعنی زۆر گرفتێکی ناخۆش بۆ ئێمە دروست دەبێت. بۆیە تکایان لێ یەکەم لێرەوە بە تکای ئڵێم بەس ڕۆژی 21 ئەگەین بە ئیجراعاتی ڕسمی ئەو تکایە وەکو برایەک، چونکە ئێمە ئێمە شاوڵاتین، ئەوانی شاوڵاتی خۆمان، تکایان لێ یەکەم ئەوی کە بۆ سەیران بە هیچ شێوەیەک مەلە لە زەی دوکان نەکا، چونکە ئێمە قورسترین ئیجراعاتیان لەگەڵ ئەکەین. بەس کاگاسۆ، خەڵک کە ئاوە بینی بەتایبەت گەنجان در حماسێکی بووە، حەزەکات 3-4 مانگە سەرمالیەوە حەزەکە بچێتەوە ئەو جێی خۆش ناتوانن شوێنێکی لێ جیابکردن نیە. زەی دوکان ئاوێکی خوڕە، ئاوێکی ساردە، قەناعەت دەبێ ناتوانی 5 دقیقە قاز لەناو ئاوەکە ئادانی بە مستەمری. ئەم گەنجەی کە ئەچێ لەوانەیە گەرمای بێ، لەوانەیە بە شتێکتر گەرم بوو بێتەوە، ئیتر هەر شتێ بێ
خوي فريات الزيك او جاري وين ملن هذا اكاك تو او اوا معي ملوان بين لو او نات وانا ملك كات اوكي خرو زور سارد بوي كات اوكي خرو سارد وهموشي تاش برده كاي باز وري بس يخن كي طبعا هي ملا ازانه بل ام نات وانا ملك ببرده كي اكي اش سري زور زي مك دوزي ما تو سري ام برينار بو شو نجي برينار بو كب بري كي ب خري ببرده كي اكي اكثر بيوج بي وخن كي يعني بو شي ولا كسكاري خويا انا كان بو ولا قشتك كانت يبغى سر يعني جيان هرب وجياني خوي داني شقاش بخات اوك وقيتك خو دموش تيلن قرما وسر ما لقات سوي بال لقات سوي بله كاغاسو برسيرك مان بوت ولن ماوي تشان روجيكا برجيكي زور لموتشو لقراغي اوكا دان جاوا ما بوتشيا تي تشو لم لقراغي اوكا دان جاوا ولا دكان اما دوني وكو اباجن بي ابيش بله کوبنیک مانه بلګه بر ریوري گشتي سياحه او جګري داواکاري گشتي دکان بله هنک حالته بو کپر که زوی کی سياحه بو رګي پيدراوکه به تعهدک بل نه مي کپر پر کړو کان بل نه مي بده هڅکات یک او پروژه زرا به دروس کړه له خروخي زیکه او به داوي قربوش نهګه امه دونه برالک منه بله برز بشید وزیر اجلی او من له برز یعنی راګان و هم بر ریوري گشتي و گشتو گزار هم برای گشتی شهروان کنید لیه بود و تو من ایش کار به هیز نسراوی که ایوش نکنید اما لدوینه و نایلین یک کس نگلم نک کوشکه کوشکه که چار بکرد نوزه یک او تو که براستی اما بیت هوی و هم ری روی آوکه بگوره هم سر لی امتی گایه با پروژه کن بله اوی که تا استا کرابه به نسراوی رسمی نبه لگشتو گزار و نمانیشتو کس دستکاری یک شد که بلام لدوینه و اما بفرمی اما وکو قائم قامیت بفرمی وستان مانو و تو مانا که نسراوی وزارتش بیبه نهالی که تا نهالان رگی پینه زور باشا که گاسو الان که کامل کابینه هیا بنای سایی دروس کراو لدوکان اما تا چند راستا نه زنم اگر بناو هبی با من برشتر چون که من اوانی که دروس کراوی پیش من بوا یعنی کابینه تازه دروس نکراو که من ام دو ساله لیه مدام اوانو نبین کشه نبیتا اما بستم بلام اوانی که دروس کراوی من اگر در به هیچی اوانی اگر در محمود با مساطحه دروس کراو با مساطحه راو بخلق چکه کابینه خود زنی پروژه یک تو ده پانزه کابینه هیچ کسی برو نکم توانه به تجاوزی به ام پانزه کابینه لانه بتوانه کپری دروس کرا بس پانزه کابینه نتوانه دروس کرا اوی من اگه دارم و من زنیاریم هی لسری هموی بشه اوی مساطحه حبر رسمی لوزارت و جیرا بس ام قصه جنابی شمین انشالله لحفتی دعوت و مده دستون یکم زنم تو کابینه که هم دوست کرا که اگه سو حولاتی که از هایی سردنی دوکم که بس چه اگه با سروشتکه یا بخشنی چندین پروژی به خیال های کلی عجب جی که چهار داری دوکان همون شاخو چی برزه نه تو هر پروژه مثلا وکو تلفریگ وکو کاملا پروژه زور سنوز را کش درست بله وکو بوم باسکی لو ماستر پلانه هر دو ماستر پلانه که هیه تلفریگ اگه بله زورش تکی جوانی شه او که ایمه بینی مانه اگر او بکره بلام وکو پیم بود او بو برهن بی که براستی من نه توانم وکو حکم تلفریگ درست کم سال سلمانیه او که چاوی گشتیاری هیه یعنی براستی که هر کمپانیای نالیا درستی کردو بلین او حکم نکره براستی بو برهن بی که امش بوی الین داوا کارین لو برهنا کمان سن سردانی بر ربرایتی گشتی و برهنان سردانی بر ربرایتی گشتی گشتو گزار سردانی وزارت شهروانی کن او ماستر پلانانی که هيا شتی پروژه زور باشی تیا با اوان بین دست پیش کن امش آماده این وکو اداری قضای دکان همو آسان کاری همو هاو کاری یک چیم پیوز بی بایم کن کاغا سوال سرتا خو برز دامجت بیا کوت لم لولای زی کوانی دو زیراب دروست تکری بوی که او پیسکت داخل با او کنه بتوانی وگزین که زوروی پاشروی نو دکانه چتو نو زیکه اما چونه بس یور دکاری پروژه ما بو کی بوی امش پی اش نامین او پروژه لچی وسر چاوی گیر پر پر او پیران نه خوشی گل سلیمانی او تیان نه خوشی کولی را ابلا بو تو تیان سر چاوی گش ای دکانه بل سر چاوی کی ای دکان نه بو بل ما حزه کم لیر شو ای لمو بل ما رشت اه پیشتی له تلویزیون قسم کردوا چونکه اگر واب و ابه دکان د منطقه چی محظور بو همی کولی را تجبوا چونکه ملو اول گرین رقم مباشر لو اوي دوكان ورقن اخينا حوزة وكلوري تيكينو دابش يكين دوكان هيش حالتك استكسونيش ما نبو نكول الى ايو ما او كاواتا سلمينا لا لانا علميك اللي يدركا سلمينا لا كاو او بيزنيا بلا ما هاتين بير مانا چي كردو لقل كاك بهروز صور مهتم بموضوع برس بارس غاي سليماني كا انبرو او بريزيكا زيرابك هر دولاب كلي بزيراب بوي او ابيش او روشتي دوكان هيا نرجت الزيكاوا ما معنى بروا لخواري خواري وي همو بروجكت كاستياري وشتا كان دو محطي معالجي بقوري بودا عندري او اوام اباليه او اوام باكاكا اخاتا وناو زيكا تشكتو بير لخواتي شكيتو خلقي
گوندی لسره لدشتی کو یشتی لسره خودو به پیستی فرینایته نه هاګه ام پاشا روی که هاشه لره او کو پین وشد به کار هندری او وزیته و کاتا تان سودیش لور گوزاری اوه بر برایتی گشت گوزاریش استا ایش جسته اوکا بی که بکرنیش که هم بودنیش نو هم با پیاسته کردنی خلقه کش بر راستی زوز و سودیه بیه تو خلقه نکد نالا نمه نتوانین به های او پروژه کپرو پروژه گشتیار نو های پسین دمزده یک دانیشین یا پیاسته یبکین اول لور روش و اسفادی زوزوریه بیه بله پیشوی او پروژانی که بسید کرد کنه بواری جا بجا کرنواتا باز لا استاب کن بگو من کرتی گشتیاری که کلا کرتی گرنگکان و دوکان با ناسراو تا چند با دانشتوانه که خوی با خلقه که خوی لروی عبوری و توانی و تی سودی زوری هبید؟ بله اوی ایما بدی اکین خلقی دوکان سودمندن زور لا او گشتیارانی که این بو اوی معلس زور جار سعریش گرانه کن بلام امسال بنیازی لی استاو لم حبتی داتو که بنوی هم پیو بکین که نای علین براسی قوره کرنی بازار باو شیویا هم بو ایما ناخوش و که حکمه لدوکان هم بو خوش یعنی و که رنگ دانوی که من خلقی دوکان گران زن بلام یک شیشه خوی قناعت تا به من وکو پیموتی من همو ولاتانی دنیا بگره راستم لکاتی موسیمی سیاحش دایمه گرانه زاتو زستانم لانه بجیوی حالات چه بسرو زستانم چه با انطالیا به 35 یورو جوری که دزده که لحاینام چه با 150 یورو دزده که یعنی مواقع که ما بدز منیه بلام امال گل اوی اقتان گل اکین که به هیچ شیوی اوی که گرینگه بلای گشتیارو براسی سمونونانه کهیت لگال صوزهات میو میوشتی وای خلوزیش بخوا خلوز خوی دست من گیره نده خلوزیش یعنی اوش تسرد چکانه اما ایشالله امسال نه یعنی بوشی وای گیران نالم گیران نه به گیران نبی بس بوشی وای ببین دو قات و سه قات بیو کوک سالانی پیشو براسی هنی خلق زوگلی هنی کری اون ببین بون مونه زرفینان به هزار بو بس 3000 هنی اما نکری براسی سه قات و قازان سکه بلام لحدی معقولی خویا جا امسال ایشالله من نه یعنی او قرخ کاریه بیه بلانی اویان پیین بلام خلکی سودمندن و کو پرسیاره کی جنابه زور سودی لی و رگرن بله بازار یان گرم به دو او هنی لنوروز ام رگاین به هنی خلق ل دکان ل شو نگشت یاره کان و کو کوشکیک یاک چیک دانش کفرش ل وشا اسفاده هه من دکان هب و ل دکان بود روجی نک بسیار روجی به 3 میلیون نر زیاتری دسکوت چگه خوشحاله که بتوانید من ام زو خوشحاله که خلق که ام استفاده بکا چکو همو پروژه کی گشتیاری یکم کس مستفید بیه به خلق خو بیه که گس هو یک دو بابتی تر ما که بیور جین بلام کات ما کم ما اگر کرب کرتی لسر راو کردنی مسیجی کی دیگه ل گرفتگان زور کدل نو چر حولاتین کی بو ان هله دوکان راو کن حولاتین لو کاتانی که منع دس بیه که بو انیا لو کاتانی که منع کاتگی که کاتگی ام سالانه براسی کاتگی اگور دره جاری و مانی چواره جاری وای لمانی سیو دست بیک امسا اگه وای گرم بیه بالانو شد کم بیه براسی لمانی سیو من عکا دست بیک ابو مانی شش بله بلام لدواء و حوالاتی بو هیه بلام هنی شون هیه محرمات ناتوانی حوالاتی بشه تنزیگ و شون هنو بلام مع الاسف اما خلقا کمان لکاتی من عکا زیاد الحزی لراو بو چکو ماسکه زورتر بخیری کی گراد دانان و این قراغ آوگا ماسکان ابینن زیادتر این ابن بو راو بلام ایم دوام لیکی براسی راو نکنیم چون راو کردن استا ایم او کسی که اجیره ادري به دادگاه اجراءات یاسایی خوی برابره که نکرده تو ماسی با ماسی یک پتی ماسی که لعنه بعی 20000 بیه بلام نزدیکی 200-300000 بس بکری سیاره شرطه و محکمه و آنها با دعای واسطه که برم بن بکفالت و قازان سلیمای خواهد فعلا قازان سلیمای خواهد که اگر سو بکورتی یک دقیقه من معامل ولام این پرسیار من دست که تو راست کابین کن و کبرکن لین حولاتیان آبرم بره و بلام دایگ بینگرنی خزمت گزاره کنی و کو کاربا و کو کمالش تیتر که حولاتیانی تو گرفتی دبلیو سی و کمالش تی دی که هیله بهرانه کلی با حولاتیان درسته بید اتوان دبینی کنی و؟ بله ام امسال اگر برای برایتی گشتی سیاحت اتفاق من و گورتین حفله لدوکانه کریه کمپانی بابلون یعنی که قرار وای وزیر سیاحی مصر و وزیر سیاحی مغرب و زور لمیوانه کان بین دوکان دبلیو سی سیتی دبلیو سی دابی نکری بله. علمتی کی پاکر نوی باشی نو چکا اکین پیش نو روز بله. بوی آماده باشی بکنین مسائل لجنه امنیش که خوما لی بپرسیارین تو خطه یکی زور زور باشی امنی من دانه و لپر باشتر انشاءالله زور زور باشتر بس تنها داوا کریم اگر مجال هبی ام دو قصه اکر تنها داوا کریم لحولاتان اوی او رن مایک ام پیانین براسی جبه جی کرد چلا روی ملک کردن چلا روی پاک و خواهوینی چلا روی رن مایکانی هاتی چو چون که ام لوین واز دستیرانی خومانینین
قناعت من دوستی نوروز هن نزدیم مالم نامله چه سری هنگن هم مو برادرانی آسایش و پلیس و شهروانی ما بستم مموز بی خوانه و من ندیم بس خلق یعنی خوام با خدمت کاری خلقش دانی بس آوان آوان پابند من بورن معنی که ایم پیانی بوی آوان گشت کن خوش بی ایم نمانه ایم بس سری هنگین و حمایت هنگین بس بو آوی آوان گشت کن خوش بی و سپاس هنگم داشتن سخت و سرکوتو بن سپاس یاد بونیش تکیدم برنامه بله خوشبینان و عزیزان برنامه روزانه نارتی امروز پیشکش کرده و در این که برنامه کمانچه رزامندی او بود اوتوان سردانی پیج روزانه نارتی بکن لاتوری کمالاتی فیس بوک با زنینی یا با بینینی همو با بتانی که برنامه روزانه نارتی پیشکشان کرده با خواهیگر تانس برم هیچ من ماویلم با یوای کارمانی که گسوج و قیم قیم قضای دکان به ایوی عزیز و خوشی سراغه بتان جبهجی کن بایی که لورزی بهار ولا بستوی کیسیا کم ترین زیان بر حالاتن که حتی او کو برنامه شیدی که و خواهی گورتان اسفرین و کاتی خوش با ملک خواهتان لگه